سلاوی خوای گەورەتان لێ بێ. لا بوری بە ژمارەوە لەگەڵتانە، ما بوری بە ژماری ئەمڕۆ تیش دەخاتە سەر دوو بابەتی گرنگی جیهانی، ئەویش گۆڕانکاریەکانی گەشەی ئابووری لە سەراستی جیهان کە داتاو زانیاریەکانی سندوقی نەختی نێودەوڵەتی وهەروەها باس لە گۆڕانکاریەکانی بۆرسەی جیهانی ئەکەین. بەڵام بە دڵنیاییەوە ڕەنگدانەوەکانی لەسەر بازاری هەرێمی کوردستان و پشک و مامەڵەکانی بەشێک لە هاوڵاتیانی هەرێمی کوردستان کە لەنێو بۆرسەدا کڕین و فرۆشتنەکەن ڕەنگدانەوەی بێت. بەرداوە بێت. سندوقی نەختی نێودەوڵەتی لە راپۆرتێکدا وردەکاری گەشەی ئابووری و هەروەها داکەوتەی ئابووری لەسەر وڵاتانی جیهان و جۆر و تایبەتمەندی هەرێکێک لە وڵاتانە و ڕەنگدانەوەکانی کاریگەری ڕووداوە سروشتیەکان و هەروەها و هۆکارانەی کە کاریگەریان لەسەر ئابووری جیهان هەبووە بۆ ساڵی 2019 و هەروەها پێشبینیەکانی بۆ 2020 و 2021ش بڵاوکات. ئێمە بەشێک لە ئابووری بە ژمارەتیشە خوێنە سەرەو ژمارە و داتانە بۆی بزانین گەشەی ئابووری جیهان بە پەیوەست بە GDP چۆ گۆڕانکاریەکی بەخۆ بینە. سندوقی نەختی نێودەوڵەتی پێشبینیەکانی بۆ گەشەی ئابووری جیهان بڵاوکاتەوە کە گەشەی ئابووری بە پێی GDP وەرگرتووە بۆی بزانین گۆڕانکاریەکان بە چی شێوەیەکە. ئاماژەی بەوە کرێ لە ساڵی 2019دا 2.9% بووە لە کاتێکدا چاوەڕوانیەکرێەوە پێشبینیەکرێ ساڵی 2020 ئەم ڕێژەیە بەرز بێتەوە بۆ 3.3% کە ئەمە ئاماژەیەکە کە وەکو سندوقی نەختی نێودەوڵەتی ئاماژەی پێکردووە. بەڵام پێشبینی کردووە هەروەها چاوەڕوانی ئەوەی کردووە کە ساڵی 2021 جارێکی دیکە گۆڕانێکی کورد لێرەدا ڕوودا بە ئاراستەی 3.4% بە پێ و تایبەتمەندی لە بازاری جیهانیدا هەست پێکرێ پەیوەست بە گەشەی ئابووری لە سەراستی جیهان. بەڵام سندووقەکە ئاماژەی بەوە کردووە سیسبوونی ئابووری هیندستان و ئابووری وڵاتە تازە گەشتە پێگەشتووەکان یەکێکە لەو خاڵانەی کە ڕەنگدانەوەی لەسەر کۆی گشتی بازار دروستەکە. سەبارەت بەو هۆکارانی کە کاریگەریان لەسەر ئابووری جیهان هەبووە بە تایبەتی لە ساڵی 2019دا سندوقی نەختی نێودەوڵەتی ئاماژەی بە چەند خاڵێکی جیاواز کردووە کە ئێمە گرنگترینەکانیان وەرەگرین. یەکەم ئازادکردنی باش لەسەر هاوڵاتیانێکێک بووە لەو ئاڵنگکاریانیان لەو تەحدیانەی کە لە ئابووری جیهانە هەست پێکرێ لە ساڵی 2019دا. نالەباری لە سیاسەتی بازرگانی جیهانەوە بە تایبەتی ئەو مەترسیە لەسەر بازرگانی جیهانە دروست بووە کە لە ئێستاشدا بە تایبەتی لە سایەی سیستەمی بەڕێوەبردنی ترامپ لە ئەمریکادا ڕەنگدانەوە لەسەر کۆی گشتی سیاسەتی بازرگانی جیهانی دروست بووە بە تایبەتی تەنانەت قسە لەسەر ڕێخراوی بازرگانی جیهانی شەکرێ. خاڵێکی دیکە جوڵەی جیۆسیاسی جیهان کە لە ئێستادا پەیوەست بە پرسە ئابووریەکان ڕەنگدانەوە لەسەر کۆی گشتی گەشەی ئابووری جیهان و هەروەها داکەوتەی ئابووری لە ئاستی جیهانە هەبووە. وهەروەها خاڵێکی دیکە ویستی تایبەت بۆ بەرهێنان لە بازاڕە جیهانیەکان ئەمانە ئەو خاڵانەن یان ئەو هۆکارانە کە کاریگەری و ڕەنگدانەوەیان هەبووە لەسەر ئابووری جیهان لە ساڵی 2019دا بە پەیوەست بە راپۆرتی سندوقی نەختی نێودەوڵەتی. کۆمەڵێک ڕووداوی سروشتی و هەروەها ڕەنگدانەوەی کاریگەری ڕووداوی سروشتیشە بووە کە لە زریانەکانی ناوچەی کاربیەوە بیگرێت تاوەکو سوتانی دارستانەکانی ئوسترالیا کە تاوەکو ئێستاش هێشتا مەترسی ماوە، هەرچەندە وترێ بارانێکی زۆر باریوە بەشێک لەو شوێنانە مەترسیان لەسەر کەم بووتەوە. لافاوەکانی ڕۆژهەڵاتی ئەفریقا، دارستانەکانی ئەمازۆن لە بەرازیل، ئەمانە کۆمەڵێک ڕووداوی سروشتین کە ڕەنگدانەوەیان لەسەر ئابووری جیهان و بە تایبەتی گەشەی ئابووری هەبووە کە ئەکرێ بڵێن بەشێک لەو ملانی و ئاڵۆزیانەی کە لە وڵاتانی ئەوروپا و ئەمریکا و تی ئەمریکای لاتین و وڵاتانی دیکە هەبووە ڕەنگدانەوە لەسەر کۆی گشتی ئابووری جیهان دروستەکەن. هەرچەندە جوڵە سیاسیەکانی 2020 وهەروەها جوڵە ئابووریەکان و دانیشتو گفتوگۆکانی نێو داڤۆسیش شتێکی دیکەمان پێڵێن بۆ ئابووری 2020 بە تایبەتی لە پەیوەست بە ململانیەکانی نێوان ئەمریکا و چین کە لە ساڵی 2019دا تێپەڕی ساڵی 2020 ئەکرێ بڵێن دەرگایەکی نوێ هاتۆتەکایەوە لە نێوان ئەم دوو وڵاتەدا کە ڕەنگدانەوەیەکی خێرا لەسەر بازاری جیهانی دروست بووە. ئەو گۆڕانکاریانی کە لە ئێستادا لەسەر ئاستی جیهان هەست پێکرێ پەیوەست بە پرسە ئابووریەکان ڕەنگدانەوەیان لەسەر بۆرسە ئەبێ. ئێمە نێوبڕێکی کورد وەرەگرین بە هایدراوەکان لە بۆرسەکانی هەرێمی کوردستان و نێو بازارەکانی هەرێمی کوردستان ئەبین. وەروەها نرخی نەوت لە بۆرسەی جیهانیە بینی دوابەدوایەوە لەگەڵ شارەزا و پسپۆڕێکی بواری بازاڕەداریەکان کاردۆ کەمال گفتوگۆکەن لەسەر کۆمەڵێک خاڵی جیاواز هەر لە بتکوینەوە بیگرێتاوەکو بەهای دۆلار و پاوەند و هەروەها زێڕ و تێبەرکەکانی دیکەی بۆرسەی جیهانیە خوێنەتەوەری گفتوگۆمان بۆ بزانن ئێوە چۆن مامەڵە لەگەڵ بازاڕەداریەکانەکەن دوابەدوای نێوبڕێکی کورد.
گۆڕانکاریەکانی بۆرسەی جیهانی بە شێوەیەکی خێرا و ڕوودا و تەنگەژەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست لەلایەکی دیکەوە ململانی و ئاڵۆزیەکانی قۆناغی ڕابردوو نێوان ئەمریکا و چین و ڕەنگدانەوەی لەسەر بۆرسە و هەروەها تاریفەی گومرکی زۆرێک لە وڵاتان ڕەنگدانەوەی لەسەر کۆی گشتی بەهای دراوەکان لەلایەك و هەروەها زێڕ و نەوت و جگەلەوە بەهای دراوێکی گرنگ کە ئێوش بتکوێنە لە نێو بازاڕەکانی جیهانە دروست کردووە. لەگەڵ میوانەکەم زۆر بەڕێز کاردۆ کەما شارەزا و پسپۆڕی بازاڕەداریەکان گفتووە کە کاردۆ خێر بێت. زۆر سوپاس بۆ ماوەیەکە دیارە نیە لامانە، بەڵام ڕۆ کۆمەڵێک ڤیدۆڵی تایبەت کە هاوکار بووی لەگەڵ مە لە بتکوینەوە دەست پێیەکەن. بتکوین کە قۆناغێکی سەختی تێپەڕان بە تایبەتی 2018-2019 چاوەڕێکرێت چی گۆڕانێک، ئەگەر ڤیدۆڵەکەمان بۆ بخەنە سەر شاشە بۆی بزانین چی گۆڕانێک لە چاوەڕوانی ساڵی 2020 دەکات لە بەهای بتکوێنەوە، ئەو گۆڕانکاریانە چیت کە چاوەڕێکرێت لە بەهای بتکوێنە دروست بێت. زۆر باشە. هەڵە تا گەر تەماشای ساڵی 2019 کە بە تایبەتی بدایەتەکانی ساڵی 2019 بینیمان سیولێکی زۆر لە بازاری کانزاکانە پاشەکشەی کرد و ئەم سیولە زۆرە هاتە ناو خودی بیتکۆین، وای کرد بەهای بیتکۆین بەرز بێتەوە. بەڵام لە کۆتاییەکانی ساڵی 2019 بازارێکی باشمان بینی بۆ ئاڵتون بۆیە دووبارە گوشە لەسەر خودی بیتکۆین دروست بووە. ئەگەر بە شێوەی تەکنیکی تەماشای بیتکۆین کەین دەبینین سێ لیڤڵمان هەیە کە وای کردووە بیتکۆین ڕوو لە دابەزینکە، بەڵام دواتر لە چوارچێوەی ئەو دابەزینە بێتە دەرەوە. ئەگەر تەماشای ئاستەکان کەین دەبینین 8200 بۆ 8560 ئەو دوو ناوچەیە کە بازرگانان بیتکۆینەکان ئینتیا کۆکەنەوە بۆی جاریکی کە ڕوو لە بەرز بڕۆ، واتە ناوچەی کۆکردنەوەی خواسە لە 8200 تا 8560. ئەمەش ئەومان پێڵە بۆ ساڵی 2020 کۆکردنەوەی بیتکۆینەکان لەو ناوچەیەوە کە جاریکی کە ڕوو لە بەرز بوونەوە کە بەهای بیتکۆینێک بەم نزیکانە بگاتە نزیکەی 14000 دۆلار وهر بیتکوین. زۆر باشە. لە پەیوەست بە هەرێمی کوردستان ئەو خواستە لە نێو خۆی هەرێمی کوردستانە بە تایبەتی ئەو سەرمایەدار و بازرگانانی کە لە نێو بۆرسە کارەکەن، هیچ خواستێکیان هەیە لەسەر بیتکوین؟ بەڵام بەدڵنیاوە گەر تەماشای ماوەکانی ڕابردوو کەین لەگەڵ دابەزینی بیتکۆینەکان، ڕاستەوخۆ بازرگانانە چۆن بەقابارێکی زۆر بیتکۆینیان لای خۆیان خزم نەکرد، چونکی ئەوانیش پێیان وابوو کە بەم نزیکانە ئەو ڕەوتە دابەزینەی بیتکۆین کۆتایی پێدێت و لاستەکەی دەچێتە دەرەوە، دەچێتە ناوچێک ناوچە کۆکردنەوەی بیتکۆین بێ، لێو دووبارە دەست خاتەوە بەرزبوونەوە بۆ ئاستەکانی نزیکەی 14000. ئەو پرسیاری کە دووبارە بێتەوە، بیتکوین 2020 ئەکرێ بڵێن ساڵێکە بۆ بیتکوین یان ساڵێکی گەشە سەندۆیان تەنها لەم چوارچێوە دیاریکراوە لە کێبەرکێتی؟ بەپێی ئەو گۆڕانکارانی کە تا ئێستا بەڕێوەیە دەتوانین بڵین ساڵێکی باشە بێ بۆ بیتکوین، بەڵام ئەوەیە ئەگەر هاتوو گۆڕانکاری کە بەڕێوە بوو شێوازی ئاراستەکانی گۆڕی، ئەوە گۆڕانکاری بەسەر خودی بیتکوینیشە. بەڵام بەپێی ئەو ئەساسیاتی کە تا ئەمڕۆ لە ئارادایە دەتوانین بڵین ساڵێکی باشە بۆ بیتکوین. زۆر باشە. دەڕۆین سلایدی دووەم سایب پەیوەستە بە بەهای زێڕ یا نرخی زێڕ لە بۆرسەی جیهانی. نرخی زێڕ لەنێو ئەو کاریگەری و تەوژمەی کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە لەلایەک ڕوویدا کوشتنی قاسم سلێمانی لەلایەکی دیکەوە ململانیەکانی نێوان ئەمریکا و چین، چاوەڕوانێکی زۆر لەوە ئەکرا زێڕ لەوەی کە لە ئێستاش هەیە زۆر زیاتر بەرز بێتەوە. کاکە سۆگەر یارمەتیمان بێ بۆی بتوانین بچینەوە لای زێڕ بۆی بزانین چی گۆڕانێک لە بەهای زێڕە ڕوویداوە لە کێبەرکیەکانی نێو بازاری زێڕە. 1600 دۆلاری تێپەڕان چاوەڕێکرێت ساڵی 2020 چی گۆڕانکاریەکی دیکە زیاتر بەخۆوە بینین؟ بەدڵنیاوە لەگەڵ پەرەسەندی کێشەگیر سیاسەکان بینیمان کە بەهای زێڕ ڕوو لە بەرزبوونەوە کچکە بەشێکی زۆر لەو بازرگان و بەرهێنەرانی کە مامەڵەیان هەیە لە بازاڕەدارەکان، ڕاستەوخۆ سەرمایەکانیان لە بازاری پشەکان بێ، قەواڵەکان بێ، خودراوەکان بێ، پاشەکشەی پێکەن و خواز لەسەر ئەم کانزیا زیاد دەکەن کە دەتوانین بڵین سیستمی سەلامەتی یاخود تایبەتمەندی سەلامەتی تیایە. گۆڕانکاریەت جیۆسیاسیەکان بە شێوەیەکی گشتی کاریگەریان هەیە لەسەر خوردی نرخی زەڕ. بینیمان جارێک لەمسێکی 1600 دۆلارمان کرد، دواتر ڕووی لە دابەزین کردووە بەهۆی ئەوەی کە فۆکسەکە گۆڕا لە نرخی زەڕۆ دووبارە چۆ سەر بازاری پشەکان کە دواتر باسی لێوە کەین داو جۆنز هۆمانە کە دووبارە سیولێکی زۆریان لە بازاری زەر پاشەکشە پێکرد و دووبارە خواست دروست بووە لەسەر بازاری پشەکانی ئەمریکا. بەتایبەتیشە کە تەماشای ئامارەکانی ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا کاریگەریەکی زۆر ئەرێنی لەسەر خودی بازاری پشەکان دروست کردووە. دۆنالد ترامپ لە بینیمان لە کۆربەندی ئابووری داڤۆس کە زۆر جەختی خستە سەر ئابووری ئەمریکا، زۆر بە شانوبادی خۆیاڵە کە چ گۆڕانکاری کردووە لە سیاسەتی ئەمریکا و چ کاریگەری شەوەتەنان لەسەر سیاسەتی نەختی بانکی فیدرالی. هەموو ئەمانە وایان کرد کە دووبارە ئاراستەکان بگۆڕێتەوە لە ئاراستەکردنی سەرمایە بۆ خودی دۆلاری ئەمریکی و لە هەمان کاتە بۆ خودی بازاری پشەکان، وای کرد دووبارە نرخی زێڕ دابەزێتەوە. بەڵام بە شێوەیەکی گشتی ئەگەر تەماشا بکەین دوو لیڤڵمان هەیە، توانین بڵین شیکارێکمان هەیە لەسەر ئاسی ڕۆژانە، شیکارێکمان هەیە لەسەر ئاسی درێژخایەن. لەسەر ئاسی ڕۆژانە ئەگەر بێت و نرخی زێڕ لە خوار و 1560 دۆلار جێگیر بێت، ئەو بەم نزیکانە دابەزینە بینین بۆ 1540 پاشان 1535 لەو نێوەندەدا کۆتایی بە دابەزینەکان جاری کرد دەسەکاتەوە بە بەرزبوونەوە. ئاراستەیەکی درێژخایانمان هەیە بەرزبوونەکانی بەردەوام کات تا 1640 کە دەتوانین بڵین لەم دوو مانگە پێی ئەگەین، پاشان لێو دابەزینێکی قوڵمانە بێت و بۆ 1500 تا 1480 چێومان بیر نەچێ بانکەکان و سندوق ئیستیسماری گەورەکان لەم نرخانە داخلی زێڕ نابن بۆی زێڕێکی زۆر بکڕن. پێویستی بەوێ بە زێڕ جوڵێکی خۆ ڕاستکردنەوە بەخۆ بینە جاریش کە دابەزینە بکاتەوە بۆ 1500 و 1480 لێو دووبارە بانکەکان داخل بن و زێڕێکی زۆر بکڕن بە ئامانجی دووبارە سەکردنەوە بۆ 1600. بەڵام بە شێوەیەکی گشتی ئەگەر تەماشای فۆرمی زێڕ کەین لە ساڵی 2020 دەتوانین بڵین فۆرمێکی زۆر باشی هەیە و پێشبینەکان هەمووی بۆ ئاراستەیە کە چێتە 1650
هشتو بو هزار و حوصا زور باش اما باسه که من کرده ویکر روداوکان چون رنگدان و دروسه که بلا هم همیشه پرسیاره گدیتا که ایوکا ایوشه وی بهای زیر لگل نوتا چی جوره نه هاوسنگیک لنیو امدوانه هی لنیو بازاره که روداوکی سیاسی تنگجه کی سیاسی لرجلاتی ناره هل لسر استی جیانه دروسه که چون با آسانی بزن ریل نیو او بازاری لنیوان زیر رو نوتا هاوسنگی را بگیری و بزنه چی گورانکاری یک زیاده دروسه بگیر؟ بله که بله. خیلی مواقعی رابر دو دتوانی بلدیم کمالک لحاو چشکان گورانکاری هم بیا بسر ده هاو. کمالک ربط ها بودن بیکو و ربطان هیچ این نمانه. سب بونونه اگر تماشه هم نخوش تازه اگه اینکه لبابدین لولاتی چیم بلاو تو پیش بینه و کره که به شوی که زور خیره بگو از رتبه تبتی که نزیگ بینه تو لسری سالی چینی همش گشتری که زور لچینو گشتکن بود درو پیش بینی که اگر کمالک لو گشتیارانه بگیره تو نخوشه که هاتون بابدین سردانی ولاتی چی وکو اماراتی هم کردو یا خود سردانی قاهره هم کردو اگری هی کاریگری لسر خودی نوتیش دروس که واتا یسا ام جور نخوشه وی کردو تا رادیک زیر بگیره ل 1507 بلا نه همان کاتا کاریگری ارینیش اکاتا سنرخی نوت بتایبتی اگر او گشتیارانه بگیره تو که چونه تا ولاتی ولاتی برهمیانه ری نوتن بوی با پیش شوی روداوکا و با پیش شوی حدسه که کاریگری که دروسه به لسه خودی نوت یا خود ربطه که دروسه به لنیوان نرخی نوتا و خودی نرخی نوتا زور باشه دین لای پیانیونه کن بتایبتی پیانیونی داو جانس که لفیدولی دواتر درکی و که بتایبتی ل هل متکانی هل بجارنی ترامپ ول قناغ را بردو بگیره تا او پیاسا و سیاستی که پیرو کری لنیو امریکا دا ول نیو بتایبتی دیموکرات و کوماریکانا اکری بلین پینیون کان برو کیو چن بتایبتی پینیون دا جونز کانیون راتی زوریق ل بورسکان امریکا شگا با شوی کی گشتي اگر تماشای پینیون دا جونز کی اراستی کی تای برز بنو نرخ مان هيا او بابلین او پوتنشال با قوت او سیول زوری کی صد داخلی پینیون دا جونز کی دو بهوی امر ارینکان ابوری ولت گرتوکان امریکا و بهوی سیاستانی کا بانکی فدرالی امریکا پیرو کا او بابلین پالپشت سیاسی که تلند خودی دونالد ترامپ هستی اگر تماشای دادگاهی دوینی دونالد ترامپ که این که بریتیه لسی بش بشی یکمی او بکه تومتگان با دونالد ترامپ بشی دو همین دفاع کردن دونالد ترامپ و بشی سی همین گفتگو کردن لگل او شایتانی که شاید حالا بسر خودی بابتا کوا و پاش قناغی چوار همین که قناغی بریاردانه که هل قناغی کمو دیار بو که او تومتانی با دونالد ترامپ یاد دانه و راس خوک و تایی پیده تو هیچ لگ لوانی که بجدارن لخودی بابلین جرسکه پشگیری او ناکن که تومت بن دونالد ترامپ همو امانه د توانی بلین دو باره یزی چی با قوت اچ که تو صد چی گورت اقتصاد شرکت امریکا ایسا با تاوتی پالپشتی با دونالد ترامپ در بریو چو بینی نه سردمی دونالد ترامپ دو روزی دز بکر بو داو جونز 18000 بو ولهم امر نزدیک به تو 30000 پیش بینی کری آراسی داو جونز آراسی چی تاو برز بونو دگین با اسکان 30000 او کمینه تو لمان ده هزار نکان امریکا یک لایک کرتا اگر دو بار دونالد ترامپ در چتا و بو خولی شی دیکا او برز بونوی زور با چاول داو جونز حابینم بلم اگر هات دونالد ترامپ سرکوتونه بیا خود در نه چتو هزار نکان او به پیچانو دا بازی زور گوره له خودی بازار پشکان امریکا بیت زور باشم پیوز به تایبتی ل پینو نکان بلم دین ولای به دلار که کریبلین سرچاوی سرکی زور ل گوران کارکان دراوکان دیکی و چاروان کری هل گوران ل به دراو روب دا بتایبتی قناغ رابر دو قناغ مترسی را جورگ لپاشکشی به های دولار بو اکری بلین جارکی دیکه دولار روزانه کی باشتر هرچند ل هریم کردستان جواز لو ل عراق ل جواز لو که لجر کارگری رو داوکانه دلار زیادتر برز بو به برنامه بدیم بالا من بعد پروسه کی جانی اکین دلار چهارانی چیلی اکری بالا بچه که گشته کرد تماشا کن سه جلسه ل سریک دوازی من هول به های دلاری املی کی بالا من هر سه جلسه که دلار جیر بود لسرو آسی نو حاو پوینت که میشه که لو پیونر زور گرینگانه کاتی کم پیونر رو ل برز بنو که دلاری املی کی ل برنامه یورو ل برنامه پاون سرجم دراوکان رو ل برز بنو که کاتی کم پیونر دوازه دلار ل برنامه سرجم دراوکانه رول دابازی نکرد. سه جلسه ما بینی لسر رول نو حاوت پوینده ما شما پیالا که هیلی کی پالپشتی زور به هزمان هیلی نو حاوت پوینده و اگری زیادتره جیجیربونی لسر رول نو حاوت پوینده جاریش که رول برزبونو که با استکانی نو تاسد و اتا بم نزیکانه برزبونوی دولاری امریکی بینی لبرانبر یورو پاونو سرجم دراوکانی دیگر. زور باش اما پیوز با دلار. اکری بلین هرچنی من لو داتا زیادتر کمتر باسی یورو من کردو یورو چی قناقی کیه بتای بتی لیستاده که باز ل یکیتی ولاتانی دابشبون یکیتی اروپا که جاره کی دیکه در چونی لبشی پاوند باس یکن جاره کی دیکه هر پیوز بما اعتیادی باب که توسر جاره کی دیکه باس لپاوند دکن بلام لیوه جاره کی دیکه بمیوک بلام و گرنگ باسی یوروش بکن پیوز با یورو با تایبتی و هروها پاوند اگر بروینو ویدولی دواتر تایبت با پاوند بوی بزانی چی گران اکلی را رو دا با تایبتی که باز لپاشکشی بریتانی اکلی لیکیتی اروپا و یشتا بابتش یک لانه بوتا و بله بشوی که گشتی اگر تماشای پاوند که این حالبتا کشکانی نو خودی بریتانیا پیشتر او من هبو که بریتانیا ای برکوتن چه دروی خود برکوتن تا حب جانکانی بریتانیا حب جانکان که تایی پیهن رای استاد کوتو دو سر اوی که آیا یکیتی اروپا بشوی که گشتی رکوتن چه جور رکوتن نامه لگل ولیت گرتوکانی امریکا واجو کچکه
لە کۆتایی ئەم شێوازی ڕێکەوتنامەیە کاریگەریە کاتە سەر ڕێکەوتنی نێوان بەریتانیا و خودی یەکێتی ئەوروپا بۆیە دەتوانین بڵێن ئەم قۆناغە قۆناغێکی زۆر هەستیارە بەتایبەتی بۆ بەریتانیا بە شێوەیەکی گشتی ئەگەر هاتوو بەریتانیا بە ڕێکەوتنێکی نەرم بچێتە دەرەوە لە دوای ئەوەی ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا ڕێکەوتنی لەگەڵ یەکێتی ئەوروپا واژۆ کرد ئەوە بەرزبوونەوەی زۆر بەرچاو لە بەهای پاوە نابینین ئەچینەوە ئەو قۆناغی پێشەوەی بابەتی فایلی چوونەدەرەوەی بەریتانیا لە یەکێتی ئەوروپا هەر دروست بێت بۆیە دەتوانین بڵین کەسە لە دۆلارێک و سی سەنتا مامەڵە کە بکاتە لە دۆلارێک و 45 سەنتای بینیتەوە بەڵام ئەمە چۆنەڵی ئاراستەیەکی زۆر درێژخایەنە بەڵام لەسەر ئاستی ئێستا کە تا ئێستا با بڵین یەکلا نەبووەتەوە ئایا بە چ جۆرە فایلێک بەریتانیا چێتە دەرەوەی یەکێتی ئەوروپا بە شێوەیەکی گشتی جێگیربوومان لەسەر 1.35 ڕێگامان بۆ کاتەوە کە بچینە دۆلارێک و 31 سەنت پاشە بچینە دۆلارێک و 32 سەنت واتە ئاراستەیەکی بەرزبوونەوەمانە پێ بەڵام بە هەر هۆکارێک بچکە وەزعی بەریتانیا دەتوانین بڵین وەزعێکی زۆر هەستیارە وەکو وڵاتانی دیکە نیە لە هەر دەقەیەک هابێن نەوە تەسریحێک دەرەچێت بەتایبەتی کە ئێستاش فایلی چونە دەرەوەی بەریتانیا کراوە بەکراوە ماوەتەوە هیچ داخستنێکی تیا نیە بە هەر هۆکارێک بێت جارێکی کە بەهای پاوەندا بەزێ بۆ خواروو 1.35 ئەوە ڕاستەخۆ ئەو بازرگانانی کە بەکرین داخڵ بوون گرێبەستەکانیان ئەکەن و ئەمەش وا کە خستنە ڕووی پاوەنزیاکە لە بازارە کەواتە جێگیربوون ببینی لە خواروو 1.35 ڕێگامان بۆ کاتەوە تا دۆلارێک و 28 سەنت دابەزێ بەڵام هەر گۆڕانێک بەتایبەتی لە پرۆسەی دەرچوونی بریتانیا لە یەکێتی ئەوروپا چی ڕەنگدانە و دەرهاوشتێک لەسەر یۆرۆ دروستەکەی ئەمە باز لە دۆلارمان کرد و هەروەها باز لە پاوەند لەو نێوەندا یۆرۆ چی لێدێ ئەگەر شتێک وا ڕوودا بە شێوەیەکی گشتی ئەگەر تەماشاکەین ئامارەکانی ساڵی 2019 بۆ ناوچە یۆرۆ زۆر زۆر خراپ بوون پێشبینی نەکراوە لە ساڵی 2020 ئامارەکان باشتر بوون بەتایبەتی کە ئێستا گرفتی بازرگانی هەیە لە نێوان یەکێتی ئەوروپا و ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا هەموو ئەمانە دەتوانین بڵین تا ڕادەیەک بە کاریگەری نەرێنی لەسەر خودی یۆرۆ دروستەکە و زەختیش لەسەر خودی یۆرۆ دروستەکە بەتایبەتی ئەگەر هاتوو فایلی چوونەدەرەوەی بەریتانیا بەو قۆناغانە تێپەڕێت کە لە ساڵی 2019 قسەی لەسەر کراوە ئەوە تا ڕادەیەک ئیجابی بوونێکمان هەیە بۆ یۆرۆ بەڵام زۆر سنووردارە واتە بەرزبوونەوەی گەورە نابینی لە بەهای یۆرۆ یعنی لە زۆرترین حاڵەت دەتوانین بڵین تا دۆلارێک و 14 سەنت دۆلارێک و 16 سەنت ببینین بەڵام لەوە زیاتر نابینرێت ئەوەی کە دەبینرێت ئەگەر هاتوو ساڵی 2020 ساڵێک بێت کە خواز لەسەر ئەو ئاسپاردانە زۆر بێت کە هەڵگری داهاتێکی بەرزن وەکو با بڵین پشەکانی ئەمریکا وەکو دۆلار وەکو زێر وەکو دەتوانین بڵین بیت کوین خواز لەسەر ئەمانە زۆر بێ بە پێچەوانەوە بینم گوشار لەسەر خودی یۆرۆ و ئەو دراوانە زۆر بن کە با بڵین لە هاوکێشەکەی لەگەڵ یۆرۆ زۆر باشە دوایین پرسیار لە جناب بکەم لە کاتێکی ئەوە بۆ خۆتان کۆمپانیاکی تایبەت من لە بەتایبەتی لە نێو بۆرسەشا ئەوەی کرد لە نێو سەرمایەدار و بازرگانی کوردایان ئەو هۆشیاری کە لە ئێستادا لە نێو بۆرسە دروست بوو ئەکرێ بڵێن خواستەکە زیاتر لە نێو بازاری دراوە یان زیاتر لە بواری کانزاکانە لە چی چوارچێوەیە کە بازرگان و سەرمایەداری کورد دەیەوێ لێرە بازرگانی بکەوە ئاڵوگۆڕ بکات بە شێوەیەکی گشتی لە کوردستان دەتوانین بڵین زۆرترین خواستەکە لەسەر بازاری کانزاکانە و با بڵین زێڕ بە شێوەیەکی گشتی و نەوت و لە هەمان کاتە بازاری پشەکانی ئەمریکا یعنی بە پلەبەندی ئەمە زۆر باشە حکومەت لەم پرۆسەیە تا چەندێک خۆی بەشێکە لە پرۆسەی ئاڵوگۆڕی دراون یان هەر لەو چوارچێوە بۆرسە و دەسا و دەسەی دینارەکانە نێو بازاڕا گوزارێ نا حکومەت هەرێمی کوردستان دەتوانین بڵێین بۆ دابینکردنی خواستی خۆی لە دۆلار بێ لە دیناری عێراق بێ ڕاستەخۆ لە چوارچێوەی بازاری کلاسیکی بۆرسەیە بەدوای ئەوە ئاگا دەستخۆش دەستپاس بەکاردەکەمان سپۆر شارەزان لە بواری بازاڕەدارەکان سپاس بۆ هۆشداریەوە من لەگەڵ کاردووا بەخوای گەورەتان ئەسپێرم پێکەوە بەجێتان دێڵین خواتان لەگەڵ تاوەکو پرۆگرامێکی دیکە